ئەم مۆزەخانەیە لە چوادەی تەمموزی ساڵی 1961 دامزراوە. پێشتر لە خانێکی بچووکا بوو لە گەڕەکی شۆڕش کەیسە بارگە حزبی شیوعی کوردستانی عێراقا لە پشت ئوتێل ئاشتی یەکەم بەڕێوەبەری ئەو کاتە خوا لێ خۆشم ئەم ساڕفیق فەتحوڵڵا بوو کە هەوڵێکی زۆر بێشوماریە بۆ کۆکردنەوەی ئاسەواری ئەم ناوچەیە و دەوڵەمەندکردنی مۆزەخانە. دواتر لە ساڵی 1970 گواستراینەوە بۆ ئەم بینایی کە ئێستا ئێمەتیان کە بیناکە تایبەت دروست کرا بۆ مۆزەخانە و بە لە دیزینێکی هۆڵەندیە و بە بەڵندەرێکی کوردی ئەنجامی داوە. دوای ئەوە لە ساڵی 1970 بەهۆی شەڕی عێراق ئێرانەوە ئەم مۆزەخانەیە داخرا تاکو ساڵی 1988. ئەو کاتە مامۆسا مۆعتەسەم ڕەشید کە بەڕێوەبەری مۆزەخانە بۆ ئەو کاتە هەوڵێکی زۆریە بۆ ئەوەی کە بتوانین مۆزەخانە بۆ جارێکی کە بۆ گەشتیاران بکرێتەوە. بۆ ماوەیەکی کاتی توانی مۆزەخانە بکاتەوە، بەڵام ئەو کاتە لەبەرەوە ئێمە لە ڕووی ئیداریەوە سەر بە دەسەڵاتی ناوەندی بووین، سەر بە بەغا بوو، ڕێگری کرا لەوەی کە ئەو پارچانە نمایش بکرێ، بۆیە جارێکی کە مۆزەخانە داخرایەوە و لە دوای ئەوەی لە جەنگی کوێتە دای کە مۆزەخانە داخرا بۆ هۆیەوە لە دوای ڕاپەڕینەوە لە ساڵی نەوەکەوە مۆزەخانەی سلێمانی داخرا تاکو ساڵی 2000. واتە توانین بڵێن لە ساڵی 1980 تاکو 2000 بۆ ماوەی 20 ساڵ مۆزەخانەی سلێمانی داخرا بوو. ئەو پارچە ئاسەوارانی کە دەست مۆزەخانەی سلێمانی کەوتووە لە ساڵی 1961ەوە تاکو ساڵی 1988 بەشێکی زۆری لە گەنجینەی مۆزەخانەی عێراقی و گەنجینەی مۆزەخانەی مۆسڵەوە هاتووە، بە نووسراوی ڕەسمی تەسنیم بە مۆزەخانەی سلێمانی کراوە. بەشی پەروەردەی مۆزەخانەی سلێمانی بەشێکی فاکتەری مۆزەخانەی سلێمانیە. بەشی پەروەردە پێشوازیکردنە لەو میوانانی کە سەردانی مۆزەخانەی سلێمانی دەکەن. بەشی پەروەردەش چەند کارمەندێکی هەیە کە تایبەتن بە بواری پەروەردەوانم. لەم بەشەی ئێمە بەپێی تەمەن و بەپێی قۆناغەکان جیاما کردوتوانێ بەرنامێکی تایبەتمان ئامادە کردووە بۆ مناڵانی کە لە یەکی ابتیدایە تاکو و شەشی ئابتیدایی سەردانی مۆزەخانە ئەکەن. گروپەکەی ئێمە لە مۆزەخانەی سلێمانی تایبەتە بە تۆمارکردنی ئەو تابلێتانەی کە هاتووە بۆ مۆزەخانەی سلێمانی. کاری ئێمە زیاتر بریتیە لە تەوسیخکردنی ئەو پارچە نووسراوانەی کە هێتە مۆزەخانە و هەڵگرتنی لە شوێنی تایبەت و لە شوێنی گونجاو بەپێی شێوازێکی زانستی. لەم گروپە ئێمە زیاتر ئەو پارچانەی کە هێتە مۆزەخانە کاری لەسەرەکەین، پێشتر هیچ کاری لەسەر نەکراوە، تازە هاتۆتە مۆزەخانەی سلێمانی. ئەم بەشە بەشی مۆری لولەی پێ ئەوترێت. خۆی ناو ئەم بەشەدا سێ بەشی ترمان هەیە، مۆری تەختمان هەیە لەگەڵ شوێن مۆری گڵین ئامێری بەردینیش، بەڵام بەشی سەرەکیمان مۆری لولەییە. هەر پاچە شووشەیە کە دێتە لای من پێش ئەوەی کاری تۆمارکردنی بۆ بکەم، کاری چاکردنەوەی بۆ ئەەکەم، ئەوش لە ڕێگەی چەند ماوادێکی کیمیاییەوە. لە دوای چاکردنەوەی پارچەکە دێم هەڵەسم بە تۆمارکردنی ئەو پارچە شوشەیە لە ناو لیستێکی تایبەت بە گروپی شوشەدا، کە لەو لیستەدا زانیاری تەواو لەسەر ئەو پارچە شوشەیە دەنووسم. هەر لە لێوارەکەی بڵێن بۆ نمونە کەمەڵەیەک تۆمارەکەم لە بەشی سەرەوەی تا بنکەکەی لە شێوەی لێوار و شێوەی ملەکەی و دەسکداریان بێدەسک لەگەڵ شێوەی لاشەی ئەو شوشێ و لەگەڵ بنکەکەی هەمووی بڵێن بە شێوەی زانیاری کورتکورد نووسراوە لێرە، ئەوە شیکەنە نووسرابێ لێرە بە شێوەی دەستنووس تەواوکاری بووەکەم. گرنگترین شت لێرە بریتە لەوەی کە تۆ بتانی ڕووی پێشەوە و پشتەوەی نووسینەکە لەو حەکە دیاری بکەیت بۆ ئەوەی بتانی معلوماتێکی دروست لەسەر فۆرمەکە تۆمار بکەی. چەند دێڕی لەسەرەوە کووتمان ئاماژەی پێیەکەین، دەڕەکان لە چی لایەکە لە پشتەوە یا لە پێشەوە یا لە تەنیشتەکانە. دوایەوە گرنگترین شت لەسەر ئەو فۆرمە کە تۆماریەکەین فترە زەمانیەکەی ئەم نووسینە ئەگەڕێتەوە بۆچی فترەیەکی مێژووی. لە بەشێکیتی فۆرمەکە وەسفێک ئەدەین بە نووسینەکە، نووسینەکە چ حاڵێکی هەیە لە وەسفەکە تۆماریەکەین. لە دوای ئەوە وێنەی پارچەکە ئەگرین و تەخلی کۆمپیوتەریەکەین.
کمترین ریجا کل سطایی که کردوا تلبی پیمانگا و زنکاکان کسردانی مزخانکان اکن و ریجی میوانی بیانی ده سطا دم بوا سردانی مزخانی سلیمانیان کردوا میوانی ساعد بلین هاولاتی زور کما پروژیک من هی با نوجن کردنو مزخانی سلیمانی لگر رخراوی یونسکو بشانازی و رخراوی یونسکو مزخانی سلیمانی دزنیشان کردوا لسرجم مزخانکانی عراق و حرمی کردستان که امروز بین نمونه اکسمپلک با آویک چون موزخانه بیروکی نمایش کردن و گندنی پیامی چیروکی پشتی او آسوارانه با میوانانی که